خوای تەعالا لە قورئانی پیرۆز دەفەرمێ فأصابتكم مصیبة الموت. دیارە مردن مصیبەتێکی گەورەیە، چونکە خوای تەعالا لە قورئانە باسی مردنی کردو فەرموویەتی مصیبەتە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆژێکیان لە ماڵ بوو، خەبەریان پێدا وتیان یا رسول الله صلی الله علیه وسلم پیاوێک وەفاتی کردووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە پەلە دەرچوو لە ڕێگاوبان جەمەدانەکەی چاک کردەوە. کاتێک هاتە دیاری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر گریا، ئەوەندە گریا تا ڕیشی مبارەکی تەڕ بوو. وتیان یا رسول الله چییە؟ فەرمووی لمثل هذا فاعدوا، فەرمووی ئابۆ ئەم گۆڕە خۆتان ئامادەکەن. بۆیە بەڕاستی براکانم دەبێت دەرس و عیبرەت وەربگرین. خوای پەروەردگار لە قورئانە پیرۆزەکەی فەرمێ وجاءكم النذير، ئەم لا ئەولا تەمرێت، باوک تەمرێ، برا تەمرێ، مناڵ تەمرێ، ئەمەش ئینزارێکە بۆ تۆ. بۆیە خوای تەعالا فەرمێ وجاءكم النذير. ئێستا ئامۆژنی من وەفاتی کرد، ڕەنگە سبەینێ سڕێ من بێ، ڕەنگە سبەینێ سڕێیەکی تر بێت. ئەمە بۆ ئەوەیە کە ئێمە تەوبە بکەین، بۆ ئەوەیە کە بگەڕێینەوە بۆ لای خوای تەعالا. ئینسان کە هاتە دنیا، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ئەعمار ئومەتی ما بین 60 إلى 70، تەمەنی ئومەتەکەم لە 60 بۆ 70 ساڵە، کەم هەیە لەوە زیاتر تێپەڕکە. بۆیە کاتێک گەنجی دوایی ئەچتە تەمەنی 40 ساڵ، دوایی بیتە 50 ساڵ، مووی دەموچاوت سپیە بێت، ئەوەشیان نەزیرە، ئەوەش ئینزارە. دەڵێت تۆ پات بەرەو قەبرە ڕوا، تۆ دنیا بەجێ دێڵیت، سەر سپیە بێت، پشتت کۆمە بێتەوە. هەمووی ئەمانە هێمایە، ئیشارەتە بۆی کەوا ئێمە بەرەو ئەو دنیا ڕۆین و بەرەو قیامەتە ڕۆین. بۆیە خۆمانی بۆ ئامادەکەین ئینشاءاللە بەوەی کەوا ئیسلامەتیشی تەواومان هەبێت، چونکە کاتێک کەسێک لە ئێمە ئەمرێ فریشتەکان دابەزن سێ پرسیاری لێکەن. یەکەم من ڕەبوک، پرسیارە لێکرێت سەبارەت بە خوای پەروەردگار، پەروەردگاری تۆ کێیە؟ ئەگەر لە دنیا خوای تەعالات ناسی بێت، نوێژت بۆی کردبێ، تاعاتت بۆی کردبێ و پەرست بێتت بە تاک و تەنها، ئەتوانین لە ناو قەبرەکەی وەڵام دەیتەوە. بەڵام لە دنیاە نوێژ نەکەی، تاعاتت نەبێ، بە ڕۆژوو نەبی و ئاگات لە دیندارێتی نەبێ، واللهی لە ناو قەبرەکەی زمان دەبەسترێ، ناتوانین جواب دەیتەوە. هەروەکو چۆن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ ئینسانی منافق کاتێ ئەخرێتە ناو گۆڕەوە پرسیاری لێ ئەکەن، ئەڵێ ها ها لا ئەدری، باسی چی ئەکەن؟ من تێناگەم لە ئێوە. بۆیە من ڕەبوک، پرسیارت لێکرێ پەروەردگارت کێیە؟ ومن نەبیوک، پێغەمبەرەکەت کێ بوو؟ ئێمە پیاوێکمان نار کە ناوی محەممەدە صلی الله علیه وسلم. ئایا ناسیت، شوێنی کەوتی، پەیامەکانی ئەو تەطبیق کرد، یاسا و قانونەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، سوننەتەکانی لە ڕۆژانەی ژیانی خۆتدا جێبەجێت کرد؟ ئەگەر جێبەجێت کردبێ، شوێنی کەوتبێتی، لە ناو گۆڕە وەڵامە دەیتەوە. سێیەمیان فەرمووی وەما دینوک، ئەی دینەکەت؟ پرسیارت لێکرێت سەبارەت بە ئیسلام. بۆیە لە سەردەمێکاین کە ئەمڕۆ ئیسلامەتی زۆر کاڵ بۆتەوە، اعتزاز کەن بە دینەکەتان، بە ئاینی پیرۆزی ئیسلام، چونکە إن الدين عند الله الإسلام. هەرچی دینەکانی تر هەمووی پوچەڵە، خوای گەورە هیچی وەرناگرێت، بەس ئیسلامەتی وەرەگرێت. بۆیە شەرەفمەند بن ئینشاءاللە، اعتزازی پێوە بکەن، سوپاسی خوای گەورە بکەن کە مسلمانن. خەڵکێکەی ئەمڕۆ مشک پەرستە، خەڵکێکەی ئەمڕۆ گاپەرستە، خەڵکێکەی ئەمڕۆ پارەپەرستە، خەڵکێکەی ئەمڕۆ دار و بەردە پەرستێت، بەڵام الحمدلله تۆ مسلمانی خوا ئەپەرستیت، ئیسلامیت. والمسلم من سلم المسلمون من لسانه ويده. بۆیە بەڕاستی بە دەرس و پەند و عیبرەت وەربگرین. کەسێکمان ئەمرێ، بەداخەوە زۆربەمان لەسەر گۆڕین، سێرەکەین، گاڵتاکەین، فشقیاتەکەین، جگەرا دەینە بایە، گوێمان لێ نییە، هەر ئێرەمان بەجێهێشت تەواو، ئیتر بیر ناکەینەوە لە قەبر و قیامەتی خۆمان. داواکەم لە خوای پەروەردگار بە ناوە جوانەکانی و صفاتە بەرزەکانی، یا ربی خوایە لە مردۆکەمان خۆش بی، یا ربی خوایە لێی خۆش بی، یا رب العالمین، یا ربی خوایە گۆڕەکەی بۆ فراوان کەیتەوە، بگەیتە باخێ لە باخەکانی باش، یا رب العالمین، یا ربی خوایە ڕەحمەت و بەڕەکەتی خۆت بەسەر ئەم ئامۆژنەی مندا بگری، یا رب العالمین، یا ربی خوایە زمانی پاراو کەی بۆ ئەوەی جوابی فریشتەکان بداتەوە، یا رب العالمین، یا ربی خوایە لێی خۆش بی، یا ربی خوایە لێی خۆش بی، یا ربی خوایە لە کەم و کوڕەکانی خۆش بی، قەڵەمی عەفوی بەسەر تاوانەکانی بێنی، یا رب العالمین، لە گوناهی هەموو مسلمانان خۆش بی، لە هەموو مردووی مسلمانان، آمین، والحمد لله رب العالمین. گردنی ئازاکەن، خوای گەورە پاداشتی هەموو لایەک بدات.